خۆشەویستان ئەگەر پێمان خۆشە خوای گەورە ڕەحم و میهرەبانی خۆی بڕژێنێ بەسەرماندا، ئەبێ بە ڕەحم بین بەرامبەر بە خەڵکی. پێغەمبەری خوا دەفەرمێ صلی الله علیه وسلم: الراحمون يرحمهم الرحمن ارحموا من في الأرض يرحمكم من في السماء من لا يرحم لا يرحم. خۆشەویستی خوا فەرمێ صلی الله علیه وسلم: ئەوانەی کە لە دنیادا بە ڕەحمن، میهرەبانن، خوای گەورەش ڕەحمیان پێ دەکات. ئێوە ڕەحم بە خەڵکی سەر زەوی بکەن، ڕەحم بە خەڵکانێک بکەن لەسەر زەوین، بە گیانلەبەرەکان، بە مرۆڤەکان، ئەو خوایش کە لە ئاسمانە لە سەروی عەرشەوە ڕەحم بە ئێوە دەکات. و پێغەمبەری خوا فەرمووی صلی الله علیه وسلم: ئەو کەسەی ڕەحم و بەزەیی بەرامبەر بە خەڵکی نەبێ، خواش ڕەحمی پێ ناکات. کەواتە لە مقابلی ڕەحمی خوادا، لە بەرامبەر ڕەحمی خوادا، دەبێت تۆش ڕەحمت هەبێ. من لا يرحم لا يرحم. ئەوەی ڕەحم بە خەڵکی نەکا، خواش ڕەحمی پێ ناکە. کەواتە ئەگەر پێت خۆشە خوای گەورە ڕەحمەتی خۆی بڕژێنێ بەسەرتا، بە ڕەحم بە. مرۆڤ نابێت دڕندە بێ، چونکە بە تایبەتی پیاو ئەگەر بیەوێت دڕندەی بکە، زۆر دڕندەیە، زۆر دڕندەیە بەرامبەر بە خەڵکی، چونکە ئەو هەموو خەڵکە کە دەکوژرێ زۆربەی دەستی پیاوە. ئەگەر ژنیش فەرمانی کردبێ، ئیلا دەستی پیاویدا، پیاوەکە کارەکە ئەنجامەدا. ئەو هەموو قەتڵە دەکرێ، ئەو هەموو خەڵکێ دەکوژرێ، زیاتر پیاوە ئەنجامی ئەدات. کەواتە ئەگەر ئێمەی پیاو بە تایبەتی ڕەحم نەکەین بە خۆمان، بە دەوروبەرمان، بێگومان خوای گەورەش ڕەحمان پێ ناکات. بۆی ئیمامی ئەنەسی کوری مالیک، ڕەزای خوای لێبێ، لە حەدیثێکی صحیح مسلمدا هاتۆ دەفەرمێ: ما رأيت أحدا كان أرحم بالعيال من رسول الله صلى الله عليه وسلم. دەفەرمێ: وەڵاهی لە ژیانمدا کەسم نەبینیوە بە ڕەحمتر بێ، میهرەبانتر بێ، بە بەزەیتر بێ بەرامبەر بە خێزان و مناڵ لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. واتە بە ڕەحمترین کەس بوو بەرامبەر بە منداڵەکانی، بەرامبەر بە خێزانی. تۆش بە ڕەحم بە بەرامبەر بە پیاوەکەت، بەرامبەر بە منداڵەکانت، دڵنیا بەخوا ڕەحمت پێیەکە. جا بۆیە هەر کەسێک زیاتر ڕەحمی هەبێ، بە بەزەیی بێت، زیاتر خوای گەورە ڕەحمی پێ دەکات.